نیشانەکانی توشبوون بە بەکتریای گەدایان بەکتریای ئێچ پایلۆری چییە؟ یەکەم نیشانە بریتیە لە غازات و ئاوسانی سک. دووەم نیشانە بریتیە لە هێڵنج و ڕشانەوە کە من ئەمەم هەست پێکردبوو لە خۆمە. سێم نیشانە کە زۆر زۆر هەستم پێکرد لە خۆمە وای کرد کە گومان بەم کە من توشی ئەم بەکتریایە بووم ئەوەیە کە ئیشتیهات کەم ئەکات و لەسەر سفرەکاتێک نان ئەخۆی زوو تێر ئەبیت. چوارەم نیشانە زیادبوونی قورقێنەیە. پێنجەم نیشانە دابەزینی کێشە کە ئەمەش بەڕاستی هەستم پێکردبوو لە خۆمە. ششەم نیشانە ناخۆشبوونی بۆنی دەم و هەناسەیە. حەوتەم نیشانە ئازاری گەدەیە. بەڵام بە یەک شتان پێ بڵێم، زۆربەی ئەو کەسانی کە تووشی ئەبن هیچ نیشانەیەکیان لێ بەدەر ناکەوێت و بەشێکیان چەند نیشانەیەکیان لێ دەرەکەوێت و بەشێکی زۆر زۆر کەمی تووشبوون هەموو ئەم نیشانانەیان تیا دەرەکەوێت. تاکە نیشانە کە لەم نادەرکەوت بوو ئەوەیە کە نەبوونی ئیشتیهام تووشبوو بوو، هەروەها زوو تێرە بوو و کەمێکیش کێشم دابەزی بوو. بۆیە هەوڵ بدەن پشتکنین بۆ ئەم بەکتریای ئەنجام بدەن، چونکە ڕەنگە تۆ تووشبوو بیت و بەخۆشت نەزانی و هەتا ئەو کاتی کە زیانێکی گەورەت لێدا، چونکە بەڕاستی بەکتریای بڵاو و زۆربەی خەڵک تووشی ئەبن بە تایبەت لە تەمەنی مناڵی و گەنجیدا. بەڵام ئایا هۆکارەکانی تووشبوون بەم بەکتریایە چییە؟ لەگەڵ نامێن لە ڤیدیۆی داهاتوو باسی ئەکەین.